أولو الأمر منكم، سێ تەفسیری بۆ کراوە. یەکەمیان ئەو تەفسیری کەلبیە کە هێناویەتی کە وەهی زۆرێک لە سەلەفیشە کە ئەفەرمێ چی؟ هم أمراء السرايا، فەرماندەکانی لەشکرەکانن. هەر لەشکرێ ڕەسوڵ الله ناردبێتی فەرماندەیەکی بۆ دیاری کردووە. لێرە کە ئەڵێ ئیطاعی ئەوانیش بکەن، کەواتە لە ئیطاعی ئەڵڵا و ڕەسوولەکەیە هەرچێکیان پێوتن ئەمان لە چوار چێوەی ئیطاعی ئەڵڵا و ڕەسوولەکەیە بوو ئێوە جێبەجێ بکەن، لە دەرەوەی بوو جێبەجێ ناکەن. لەسەر ئەمە فەرموودەیەکمانەیە، فەرمێ ڕەسوڵ الله صلى الله عليه وسلم سریەیەک ئەنێرێ، سریەیەک ئەنێرێ کەسێک ئەکا بە ئەمیریان. ئەم ئەمیرە لەو سەرەوە کە ئەگەڕێنەوە فەرمانیان پێکا دار کۆکەنەوە ئاگرێکی گەورە بکەنەوە، دار کۆکەنەوە ئاگرێکی گەورە ئەکەنەوە، فەرمانیان پێکا بچنە ناوی. ئەوانیش ئەڵێن ئێمە لەو ئاگرە ڕامان کردو ئێستا بۆ بچینە ناوی؟ ناچینە ناوی. بە قسەی ناکەن. ئەویش ئەڵێ ئەی ئەڵڵا جل جلاله فەرمانی نەکردووە گوێڕایەڵی من بکەن کە ئەمیرتانم، وأولو الأمر منكم. ئەڵێن والله ئێمە لەو ئاگرە ڕاکەین ناچین هەتاوەکو نەچینەوە بەلای ڕەسوڵ الله صلی الله علیه وسلم. یعنی ئێمە لەم بابەتەیە حوکمی تۆ قبوڵ ناکەین، ئەبێ بڕۆینەوە بزانین ڕەسوڵ الله صلی الله علیه وسلم چی ئەڵێ. کامە کێش کردوێتی بە ئەمیریان؟ ڕەسوولی الله. بەچی کردوێتی؟ بە فەرمانی الله. ئەوەیە ئەگەڕێنەوە بۆ لای ڕەسوڵ الله صلی الله علیه وسلم بۆ یەگێڕنەوە ئەمیرەکە و لەشکرەکە. رسول الله صلى الله عليه وسلم ئەفەرمێ لو دخلوها ما خرجوا منها، ئەگەر بە قسەیان بکردە چوونایە تەناوی دەرناهاتنەوە لێ بە هیچ شێوەیە بۆ هەتا هەتایەتیان. بۆ لەبەرەوەی ئیطاعی ئەمیرەکەی لە مەعسیەت، تۆ بۆت نییە لە خراپەکاریە لە شکاندنی فەرمان و فەرمانی ئەڵڵا و ڕەسوولەکەیە گوێڕایەڵی هیچ کەسێ بکەی. بۆیە فەرمووی لا طاعة لمخلوق في معصية الله، نابێ گوێڕایەڵی هیچ مەخلوقێ بکەی لە مەعسیەتی ئەڵڵایە. ئەمە فەرموودەیەکە کە پێمان ئەڵێ ئەمیری سریەکان ئەبە شێوە. ابن عباس رحمة الله لێبێ و هەندێکی تر لە صحابە و سەلەفە فەرموون وأولو الأمر منكم يعني العلماء. ئێوە گوێڕایەڵی کێ بکەن؟ زانایەکانیشتان بکەن، ئەوانە أولو الأمر. بۆ ابن عباس أولي الأمر بەچی تەفسیرەکە؟ أولي بمعنى صاحب، أمر بمعنى الشريعة، يعني صاحب الشريعة منكم. کاوانش کێن؟ شەرع زانەکان کێن؟ زانایان یعنی بەڵام زانایانی بە حەق، نەک بە بەتاڵ و داتاشراو و دروستکراو، نەک دین فرۆش ئەمامە پیس، ئەوانە نا، زانایانی بە حەق. کەواتە الله سبحانه وتعالى فەرمانەکە ئیطاعی الله بکەن، ئیطاعی رسول الله بکەن و ئیطاعی کێش بکەن؟ زانەکانیشتان بکەن. ئەمە دووەم تەفسیر کە ئەمە هەموو تەفسیرەکان لە خۆی ئەگرێ، کێشەمان نییە، کێشەمان نییە. بۆیە حەسری تەفسیری ئەم ئایەتە ناتوانی بەس لەوایە بکەی، بەس لە یەکێکیان بکەی، بێ بڵێ هەرسێکیان ئەگرێتەوە، ئەمیری سریەکان ئەگرێتەوە و لە هەمان کاتا زانایانیش ئەگرێتەوە. الله جل جلاله لە قورئانە فەرمانمان پێکا کە ئێمە بۆ هەر شتێک کە ئیشکالە لامان بگەڕێینەوە بۆ لای زانایان. شەم وأما آياتها هەر بە ئایەتێکی تر لە سوورەی نیساء تەفسیرەکەی کە ئەفەرمێ وإذا جاءهم أمر من الأمن أو الخوف أذاعوا به ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم، ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم. لما تشبه ما شنو كلمة أولو الأمر بكاراته ئەفەرمێ هەر کاتێک بابەتێک پێشهاتێک ڕووبدا پەیوەندی بە ئەمنەوە بێ، یعنی پەیوەندی بە خۆش حاڵی خۆش گوزەرانیەوە بێ بۆ خەڵکی، یاخود بە خەوفەوە بێ، یعنی مەترسی لەسەر خەڵکی و لەسەر خەڵکی مەدینە، منافقین چۆن مامەڵەی لەگەڵەکەن یەکسەر زەجەی پێنێنەوە، ئەذاع بێ بڵاویەکەنەوە، ئیذاعەیەکەن. هەر لەو شۆڵێ ئیذاع چونکە شتی لێ بڵاوە بێتەوە، هەواڵی لێ بڵاوە بێتەوە. جایتر ئیزاعەکانی ئەمڕۆ کە پەیجەکان و کە سۆشیال میدیاکان و میدیا بینرا و بیسراوەکان و کەناڵەکانن، هەمان ئەو دەورەی منافقین نەبین. ئیذاعەکەن بە هەواڵ بەبێ ئەوەی بزانن کە بەرژەوەندی مسلمانان یاخود زەرەریەتی. بگرە سوورە زانن هەواڵەکان میدرۆیە و زەرەر لە مسلمانانەدا و دژی بەرژەوەندی مسلمانانی کە هێشتا بڵاویەکەن. جا فەرمیان منافقانە. هەر کاتێ ئاوا پێشهاتێک بێتە پێشەوە یەکسەر ئەیکەن بە زەجە بڵاویەکەنەوە گەورەیەکەن و یەکێک لە پرۆتۆکالەتەکانی یعنی ماسۆنیەتی عالەمی بریتە لەوەی کە ئەڵێ تۆ لە ئیعلاما شتەکان بتەقێنەرەوە بە تەقاندنەوەی شتەکان ئەفەرمێ ئەڵێ تۆ ئەتوانی بابەتە ئەساسیەکان لە بیری خەڵک بەریتەوە ئەتوانی چەواشەیان بکەی و ئەتوانی جمهورەکە بۆ خۆت بەکاربێنی. ئەوە نوعم چۆمسکی شتێکی وایە باسی ئەو بابەتە ئەکا. ئەفەرمێ ئەم منافقانە یەکسەر ئاوا ئەچن زەجەی پێنێنەوە بڵاویەکەنەوە لە کاتێکا نە ئەبوو وا بکەن ئەبوایە بیان گێڕایەتەوە بۆ لای کێ؟ ولو ردوه إلى الرسول بۆ لای رسول الله صلی الله علیه وسلم کە ماوە لە ژیانە ئەگەر نەمابێ بۆ لای سوننەت و ڕێبازەکەی یاخود إلى أولي الأمر منهم ابن عباس دەفەرمێ یعنی علماؤهم یان گێڕایەتەوە بۆ لای زاناکان. ئەمڕۆ ئەگەر دیقەت بەن زانا ئاینیەکان ئەوانەی کە بە حەق زانان هیچ بابەتێکی حەساس و گرنگی ئەم وڵاتیان بۆ ناگێڕێتەوە بۆ لا تا ئەوان حکمی ئەڵای تیا بەیان کەن هامیە گێڕێتەوە بۆ لای علمانیەت و بۆ لای دیموکراسیەت و بۆ لای ئەحزاب و بۆ لای جەماعات و گروپ و بۆ لای ڕێبەری ئەمە و ڕێبەری ئەو هەمووی بە گومڕایی لە بەرژەوەندی خۆی لە مەسڵەحەتی خۆی حکمی تیا ئەداوە. بۆیە فەرمێ لعلمه الذین یستنبطونه منهم بیان گێڕایەتەوە بۆ زاناکانیان ئەوان ئیستینباطی حکمەکەیان ئەهێنا لە قورئان و سوننەت بۆ عیلمەی کە پێیانە و ئەیانگەن ئەیانگەیان بە خەڵکی. کەواتە زانایان ئەبێ گوێڕایەڵی بکرێن، زانایانی بە حەق هی دین بە پێی ئەو ئایەتە و پێی تەفسیری عەبدوڵای کوڕی عەباس تەفسیری دووەمی أولو الأمر منكم. ئەمە دوو کەس. کەسی سێیەم کێیە؟ وأولو الأمر منكم یەعنی ئەو کەسانەی کە بە شێوەیەکی شەرعی بە یەکێک لە ڕێگا شەرعیەکان بوونەتە ئەمیری وڵاتەکانتان، بوونەتە سەرۆکی وڵاتەکانتان. چونکە فەرمێ وأولو الأمر منكم، ئەم وەلی ئەمرە ئەبێ شەرعی بێ، لە خۆتان بێ. باشە و بە پێی شەریعەت بووبێتە وەلی ئەمرتان. بۆ دیاریکردنی سەرکردەی وڵات و سەرۆکی وڵات جگە لە ڕێگا شەرعیەکە هەموو ڕێگاکانی تر بەتاڵە، ڕێگای دیموکراسی و ڕێگای چی و ڕێگای چی، ئەمە هەمووی گاور و جوولەکە و کوفار هێناویانە ئەم ڕێگایان. ئێمە ڕێگای شەرعیمان هەیە بۆ دیاریکردنی سەرۆکی وڵات، نە هەڵبژاردن و ئینتیخابات و بابەتانە نییە. ڕێگای یەکەمیان بریتییە لەوەی کە ئەهلی حەل و عەقد ئەم کەسە دیاری ئەکەن و بەیعەتی پێدەن، کە ئەمە پێی ئەوترێ بەیعەتی خاصە. دواتر عامش خەڵکی گشتی بەیعەتی پێدرا، ئەوش پێدا، ئەوش پێی ئەوترێ بەیعەتی عامە. یعنی هەر کەسێ ناسراوە بە دین، بە ئەخلاق، بە زانست، بە خەمخۆری موسڵمانان و ئیسلام و بە خزمەتکاری موسڵمانان و ئیسلام، ئەشێ ئەمە ئەهلی حەل و عەقد بێ، ئەمە ئەهلی حەل و عەقد بێ. ئەمە یاخود کەسێک فەرماندەیەکی دیارە، یاخود کەسێک سەرۆکی عەشیرەتێک و هۆزێکی گەورەیە، دەمسپی و ڕیش سپیانە، یاخود کەسێک زانایەکی سەرڕاست و دروستە. ئا ئەمانە کە لە ناو کۆمەڵگایە پێگەیان دیارە بە خزمەتکردنی ئیسلام و موسڵمانان، ئەمانە ئەگونجێ هەر هەمویان چی بن؟ ئەهلی حەل و عەقد. بۆیە ئەمانە ئەهلی بەیعەتن سەرەتا کە ئەیدەن بەو کەسەی دیاری ئەکەن بۆ سەرۆکایەتی وڵات. ئەمە یەکێکە لە ڕێگا شەرعیەکان کە ئەم بەیعە خاصە تەواو بوو لە نێوان ئەهلی حەل و عەقدا، وەکو چۆن بە ئەبوو بەکری سدیق درا. دوایی ئەم شەخسە ئەچێتە سەر مینبەر، ئیعلانی خۆیەکا کە وەلی ئەمرە و فەرمان بۆ خەڵکاکە تەقوای ئەڵڵا بکەن و باسی حاڵی خۆشیەکە کە ئەگەر لەسەر شەریعەت ڕۆشتم پشتگیریم بکەن، ئەگەر لەسەر شەریعەت نەڕۆشتم ڕاستم بکەن. وەکو چۆن ئەبوو بەکری سدیق ئیعلانی ئەم بابەتانەی کرد ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێت. دوا ئەوە کە لە مینبەر هاتە خوارەوە، ئەو وەختە خەڵکە عەوامەکە ئەچێ بەیعەتی پێدا، ئەوەش پێی ئەوترێ بەیعەتی عامە. ئەمە ڕێگای یەکەم. ڕێگای دووەم بریتییە لە چی؟ ئەم خەلیفەیە کە بۆ شێوە هەڵبژێراوە پێش وەفاتی یاخود کاتێک کە خۆی ئەوێت دەست لە کار بکێشێتەوە، ئیتر ئەو ئیشە ناکا، کەسێک دیاریەکە پرس و ڕاوێژ بەم ئەهلی حەل و عەقدە ئەکا کە ئەوان پەسەندیان کرد، نووسراوێک ئەنووسێ بۆ ئوممەت و بۆ ئەهلی حەل و عەقد کە ئەم شەخسەم دوای خۆم داناوە بە چی؟ بە وەلی ئەمر. ئەمە پێی ئەوترێ چی؟ پێی ئەوترێ دانانی وەلی ئەمر بە عەهد لە خەلیفەی پێشووەوە. وەکو چۆن ئەبو بەکر سدیق ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ ئەهلی حەل و عەقدی بانگ کرد لە نەخۆشی سەرەمەرگیا لە ماڵەوە یەک یەک دوو دوو دە دە بیست بیست قسەی لەگەڵا ئەکردن و پێشنیاری ئیمامی عومەری بۆ ئەکردن و ئەو هۆکارانەی کە ئیمامی عومەری هەڵبژاردبوو بە هۆیەوە بۆ سەرکردایەتی و بۆ وەلی ئەمریەتی بەیانی ئەکرد بۆ ئەوان ئەوانیش موافەقەیان ئەکرد و ڕازی ئەبوون لە کۆتاییا کردی بە کیتاب و نووسی بۆ ئیمامی عومەر و کردی بۆ وەلی ئەمر. ئەمە ڕێگای دووەم کە پێی ئەوترێ ڕێگای عەهد. کاتە ڕێگای یەکەم هی بەیعەیە، ڕێگای دووەم ڕێگای عەهدە. ڕێگای سێیەممان هەیە بریتییە لە غەلەبە. غەلەبە جێگایەکمان هەیە وەلی ئەمری تیا نییە. مسوڵمانان ئەلێرەیا بوون بە چەند بەشێکەوە. هەندێکیان ڵێن ئەبێ وەلی ئەمر لە ئێمە بێ. مانا هەمووشیان مسوڵمان. هەندێکی تر ئەڵێن ئەبێ وەلی ئەمر لە ئێمە بێ. هەندێکی تر ئەڵێ ئەبێ لە ئێمە بێ. هەندێکی تر ئەڵێ ئەبێ لە ئێمە بێ. یا بوون بە دوو گروپەوە، ئەمە ئەڵێ لە ئێمە بێ، ئەڵێ لە ئێمە بێ. ئەو کاتە ئەم دوو گروپە کامیان زاڵ بوون ئەویان ئەبێ بە وەلی ئەمر، ئەم چوار گروپە کامیان زاڵ بوون ئەویان ئەبێ بە وەلی ئەمر. ئەمەش پێی وترێ غەلەبە. لە هەموو حاڵەتەکە ئەبێ هەموو گروپەکان مسوڵمان بن. لەم سێ ڕێگایە زیاترمان نییە لە ئیسلاما بۆ هەڵبژاردنی وەلی ئەمر. باشە لەم سێ ڕێگایە زیاترمان نییە لە ئیسلاما بۆ هەڵبژاردنی وەلی ئەمر. بۆیە کە ئەفەرمێ وأولو الأمر منکم واتە ئەو کەسەی سەرکردەی وڵاتتانە و بە یەکێ لەم سێ ڕێگا شەرعیە بووەتە دەسەڵاتدارتان. ئەمە مەرجی هەیە، ئەم شەخسە مەرجی هەیە، چونکە بەیعەت کە پێی ئەدرێ طبعا کە بە غەلەبەش بوو بە وەلی ئەمری دەبێ خەڵک بەیعەتی پێ بە بەیعەت کە پێی ئەدرێ بەیعەت عەقدێک و عەهدێکە لە نێوان ئەو خەڵکە کە بەیعەتی پێیە. باشە عەهدێکە لە نێوان ئەو ئەو خەڵکەیە کە بەیعەتی پێ ئەدەن، گرێبەستە. گرێبەستەکە لەسەر چییە؟ لەمان سەمع و تاعە هەبێ لە مەعروفە. ئەمانی کە بەیعەتێن ئەڵێن کاکە ئێمە قسەتە بیستین و گوێڕایەڵی فەرمانەکانیشت ئەکەین، بەڵام لە مەعروفە. مەعروف چییە؟ كل ما حسنه الشرع. هەر شتێ شەرع بە باشی داناوە تۆ فەرمانمان پێ بکەی بیکەین، ئێمە لاریمان نییە وەیکەین. ئاو بەڵام لە مەعسیەتە لا طاعة لمخلوق في معصية الخالق. لە مەکروها بریتیە لە چی؟ كل ما قبحه الشرع. مەعسیەتیش چییە؟ كل ما قبحه الشرع. لە مەعسیەتا گوێڕایەڵیت ناکەین. ئەو شێوە ئەمیش لە بەرامبەرە ئەڵێ مادام ئێوە ئیتاعەی من ئەکەن لە مەعروفە منیش ئیقامەی دینەکەتان ئەکەم بۆتان. وە خاڵی یەکەم، یەکەمین شت دینەکەتان ڕاوەستاوەکەم لە ناوتانە، جێگیری ئەکەم، سەری ئەخەم، پشتیوانی ئەکەم. جێگیرکردن و پشتیوانی کردن و سەرخستنی ئەم دینە چییە؟ یەکەم تەوحید بپارێزی لە ناویانە، شیرک و کوفر دوورخەیتەوە لێیان. دووەم سوننەت بپارێزی لە ناویانە، بیدعەت و خوڕافیات دوورخەیتەوە لێیان. سێیەم ئەمر بە چاکە و نەهی لە خراپە بپارێزی لە ناویانە، تاوانە گەورەکان نەهێڵی، دژایەتی کەی، کەمی کەیتەوە، بە بریەوە چاکە بێتە جێگای. چوارەم گرنگیدان بە ڕێگا و بان و بژێوی خەڵکی و ماڵ و حاڵی خەڵکی و دابینکردنی پێداویستیەکانیان، کە ئەهلی ئەوانیت مەیکە، پیاوی ئەوانیت مەیکە. بۆچی خۆت دەخەیتە ژێرباری حەق و حقوقی ئەو خەڵکە هەموو کە ناتوانی ئەو ئەمانەتە کە ئەمانەتی ماڵیانە بیپارێزی، کە ئەمانەتی دینیانە بیپارێزی، کە ئەمانەتی ئەخلاقیانە بیپارێزی، کە ئەمانەتی خوێنیانە بیپارێزی، بۆ ئەیخەیتە ئەستۆی خۆت؟ بۆیە مەیکە کە پیاویەوە نیت، گنا بۆ دنیا بۆ قیامەتیش لەسەرەکە. بۆیە ئەو کەسەی کە ئەم بەیعەتەی پێدرا ئەبێ ئەمانە بکا بۆ خەڵکی، ئەنجا دوا ئەویش ئەبێ شەوکە و هەیبەتی موسڵمانان پارێزێ بە بڵندکردنەوەی ئاڵای جیهاد دژی دوژمنانی ئیسلام لە هەر جێگایەکە. بێنام ئەم خاڵانە کە ئەکەوێتە ئەستۆی وەلی ئەمر تەطبیقی کە بەسەر ئەو خەڵکی ئەمڕۆیە کە پێیانەوە ترێ وەلی ئەمر لە هەموو عالەمە بە وڵاتی خۆشمان. ئەیبینی؟ نایبینی. کە ئەمە بەس ئەم خاڵان لە چییە؟ لە ناو بەیعەتەکەیە. جگە لەوەی ئەم وەلی ئەمرە ئەبێ بۆ خۆی چەند خاڵێکی تیا بێ. یەکەمە بێ موسڵمان بێ، دووەمە بێ باڵغ بێ، سێمە بێ عاقڵ بێ، چوارەمە بێ ئازاد بێ نابێ کۆیلە بێ، پێنجەمە بێ زانا بێ بە دینەکەی ئەڵڵا. چونکە ئەگەر زانا نەبێ نازانم چۆن دینی ئەڵڵا پەیڕەوەکا لەناو خەڵک، جاهیل بێ پێی، نەزانێت تەوحید چیە، نەزانێت سوننەت چیە. شەشەمە بێ بە قورئان و سوننەت حوکم بکا. حەوتەمە بێ قوڕەیشی بێ، قوڕەیشی خۆی لە پێش. ئەوانەشەوە. هەشتەمە بێ بە هەموو شێوەیەک ماڵ و خوێن و ناموسی مسلمانان و دینیان بپارێزی کە ناتوانانی بیپارێزی بۆچی ئەو کاراکە. نۆیەم ئەبێ حدودە شەرعیەکان پەیڕەو کا لە ناویانە بە هەموو شێوەیە. دەیەم ئەبێ ئەم کەسە خۆی لە تەفسیلا بە 14 15 مەرج بەس لە با بڵین پوختە ئەتوانین بڵین هەر دە مەرجە. دەیەمە بێ ئەم شخصە با بڵێن بەهێز بێ، جاش نەبێ، کۆیلە نەبێ، ئەمانەت پارێز بێ، قەوی و ئەمین بێ. تۆ کاکە چۆن ئەم خەڵکە هەنیەکەی بۆ نیە؟ کەواتە نەبوونی ئەم مەرجانە هەمووی نەواقیضە لەو وەلی ئەمرێ، یعنی هەڵوەشێنەرەوەیە بۆی کە ئەمە شایستە نیە بێ بۆ وەلی ئەمر. اینجا ئیتر بڕۆ بۆ خۆت تەماشایەکی ئەمانە بکە و بزانە ئەیبینی لەناو ئەو کەسانەیە کە ئەمڕۆ پێیانەوترێ وەلی ئەمر. کەواتە ئێمە فەرمانمان پێکراوی تاعی الله بکەین بەسەر بەخۆی، تاعی رسول الله بکەین صلی الله علیه وسلم لە دوای الله بەسەر بەخۆی، و ئیطاعەی کوێ بکەین؟ ئەمیرێک کە سەرکردایەتیمانەکە لە لەشکرێکە، و ئیطاعەی زانایەک بکەین کە سەرڕاستە لە دینەکەی الله عز وجل جلاله، و ئیطاعەی سەرۆکێکی وڵاتیش بکەین کە بەیعەتەکەی وەرگرتووە بەو شێوەیە پاراستویەتی و لە هەمان کاتیشە ئەو مەرجانەی تایە کە باسمان کرد و هەندێ مەرجی تریش.